بەناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم خوای گەورە جارێکی دیگە تەمەنی ئەوەی پێداین ئەوانێک کە لە شیکاری وەرزشی لەگەڵ بینەرانی خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام و بە تایبەتیش بینەرانی ئەزیزی بەرنامەی شیکاری وەرزشی بەیەک بگەینەوانێ بۆ تاوتوێکردن لە ڕووداوە وەرزشیەکان و ئەو ڕووداوانەی کە لە ماوەی ڕابردوو ڕووی داوە کە ئێمە لە زمنیا دابڕانمان بەهۆی ئەوە بووە کە هەم انشاءاللە خوای گەورە گەر لێمانی لێمانی وەرگرت بێ سونەتێکی عومرەمان بەجێگان و هەمیش ئامادە بووین لە یارەکانی سوپەری ئیسپانیا کە لە نێویدا کۆمەڵە یاری گرنگ و لە نزیکەوە بینینی کۆمەڵێک ئەستێرەی گەورە و تێکەڵبوون لەگەڵ ئەجوائەکانی یاری و تێکەڵبوون لەگەڵ کۆمەڵی وردەکاری یاری کە ئێمە لە شیکاریکردنی خۆمان لەگەڵ باسکردنی ڕووداوەکانی خۆمان لەگەڵ باسکردنی لە کەموکورتی ڕانەران هەتا لە یاریگادا ئامادە نەبی کۆمەڵە شت هەیە بۆ دەرناکەوێت ینی کۆمەڵی ڕەخنە هەیە کە لە تیپ دەیگیری دەرناکەوێت یا کۆمەڵی ستایش هەیە کە تۆ بچووکەکەی توانێت لە کەسێکا بچووکەکەی توانێت لە ڕانەرێکا بچووکەکەی توانێت لە یعنی یاریزانێکە یا چەند یاریزانێکە بۆت دەردەکەوێت ینی کاتێک لەو یاریانە ئامادابی بۆت دەردەکەوێت ئەمە ناهەقیەکی گەورەیەکی ئەمە یعنی وردبوونەوەی دروست نییە لە تۆپی پێ قسەکردنی دروست نییە لەسەر تۆپی پێ لە ماوەی ڕابردوو کۆمەڵێک ڕوودا و ڕووی داوە ئێمە بە پێی پێویست قسە لەسەر ڕووداوەکان دەکەین و لەگەڵیشیاندا بۆچون و سەرنجەکانی خۆمان دەخەینە ڕوو کە لە گەورەترین ڕووداوەکان ینی بەدەر لە هەموو ئەنجامەکان بەرشەلۆنە سوپەری ئیسپانیا لەسەر حسابی ڕیاڵ مەدرید بردەوە و دەستکەوتێکی پاری دا دووبارە کردەوە کە ئەمە هەنگاوێکی گرنگە بۆ تیپەکەی فلێک لە بەروی لە بەورەیەکی بەرزەوە بەشداری ڕکابەرەکان بکەن لە وەرزی ئەمساڵیەوە بیانەوێت پاڵەوانەتەکان دەسەبەرکەن واتە وەرچەرخانی شۆڕشەکەی هانزی فلیک وەرزی رابردوو لە سوپەری ئیسپانیاوە دەستی پێکرد، راستە کلاسیکۆیان بردەوانێ بەڵام دۆخەکە بەو جۆرە نەبوو، دواتر کەوتنەوە دوا لە خولی ئیسپانی، بەڵام وەرچەرخانی گەورەی تیپەکەی بەرشەلۆنە لە دەستەبەرکردنی نازناوی سوپەری ئیسپانیاوە دەستی پێکرد و ئێستەش ئەم تیپە هەمان دەستکەوتی وەرزی رابردووی دووبارە کردەوە جارێکی تر نازناوی سوپەری ئیسپانیای دەستەبەر کردەوە ئەلێرەوانێ ئیتر ڕەنگە خوێندنەوەیکی تر دۆخێکی تر بۆ بەرشەلۆنە و بۆ تیپەکانی دیکە بێتە بەرچاو بەڵام لە گەورەترین ڕووداوەکان کۆمەڵ دوورخستنەوەی کۆمەڵی ڕانەرمان بەخۆ بینی کە منەرە کات لە بەرنمێکی سعودیەکە تۆمارم کرد باسم لە دوورخستنەوەی ئامۆریم و باسم لە دوورخستنەوەی مارێسکا کرد بۆیە ئەمە لە سەری ناڕۆمەوە هەر لەو بەرنمەیەشدا باسی ئەوەشم کرد کە ئەم پاڵاوانێتیە ڕەنگە دوو ڕایەنەری تیا بن بۆی کە بن بە قوربانی تێیدا، یەکەمیان ئەلۆنسۆ دووەمیان ڤاڵڤێردی کەوە بوو ئەلۆنسۆکە هەر ڕاستەوخۆ دوای کۆتایهاتنی یاری سوپەری ئیسپانیا بووە قوربانی و لە پۆستی ڕانەرایەتی یانەی ڕیاڵ مەدریدی ئیسپانی دوورخرایەوە. تەبعەن سەبارەت بە شیکاری لە ماوەی ڕابردووش هەر دوێنێ کاکە دروود بۆچوونێکی بەندەی لەسەر ئەلۆنسۆ لە ڕێکەوتی 25 نۆی 2025 بڵاو کردوانێ کە ئەوکات هەر لەسەر ئەم مێزە لە بەرنامەی گفتوگۆی دەرەوەی یاریگا لەگەڵ کاکە پێشەنگ و کاکە کۆژینە باسمان لە داهاتووی ڕیاڵ مەدرید کرد کە ئەوکات من ئەو قسانەی لەسەر ڕیاڵ مەدرید کردم ڕیاڵ مەدرید پێشەنگی خولی ئیسپانی بوو ڕیاڵ مەدرید سەرجەم یارەکانی چامپیۆنزلیگی بردبەوە ڕیاڵ مەدرید لە دۆخێکی زۆر زۆر تەندروستا بوو و سەرجەم یارەکانی بردبوو هەمووان لە ستایشی ئەلۆنسۆیا بوون لە ئەلفەوە تایە کە ئەڵێم هەمووان من زۆر بە گشتگیری قسەیەکەم خۆی هەموو شتێک بەڵگەیە ئینسان ئەبێت بۆ بۆ دۆخی خۆی بەڵگەیەکی پێبێ لەوەی کە لەو تەوقیتە تۆ چی دووتوە دوای کۆمەڵێ شکست دوای کۆمەڵێ دۆخ تۆ چ قسەیەکەی مە مویم نییە وە جورئەتیش ئەوەیە کە تۆ ئەو شتە ببینیت کە کەس درکی پێ ناکە لە ڕێکەوتی 25 و ئەو کاتێک کە تەنانەت من لە یەکێ لە کۆمێنتەکانە گاڵتەیەوەم پێکران و کاکە ئەم برادەرە وازی لێ بێنن با بچێ شیکاری بۆ یاری تێنسی سەر زەوی کا یعنی کۆمێنت هەیە کە من ئەو کاتەوە بۆچوونەم هەبووە پێیان وتوم با بچێ شیکاری بۆ یاری تێنسی سەر زەوی بکە واز لە شیکاری تۆپی پێ بێنێ بەڵام من دایم پێشهاتەکان هێنمە بەرچاوی خۆم یعنی بە نمونە ئەزانم کە ئەلۆنسۆ ڕانەرێکی لاوە ئەزانم کە کۆمەڵێک یاریزان هەن تەعامولکردنیان لە ڕیاڵ مەدریدا شتێکی جیاوازە هەر ئەو کات پێم وتن وتم تەعامولکردن لەگەڵ ئەم ئەستێرانە بە ئەلۆنسۆ ناکرێت اختیاری دووەمم نەیاوە ئەلۆنسۆ سەرکەوتوو بێ یا سەرکەوتوو نابێ من خۆم یەکلا کردوێتەوە بۆ اختیاری یەکەم لەوەی کە ئەلۆنسۆ لە تەعامولکردن لەگەڵ ئەم ئەستێرانەیە سەرکەوتوو نابێ. و دڵنیام دۆخەکە لە ڕیاڵ مەدریدا تەقێتەوە. ئێوە بینن لە ماوەی ڕابردوو چەند کێشە ڕوویا، ڤالڤێردی کێشەی دروست کرد، بێلنگام کێشەی دروست کرد لەگەڵ ئەلۆنسۆ، ڤینیسیۆس و ئەلۆنسۆ ئێستەشی لەسەر بێ ڤینیسیۆس ماڵاوەی لە ئەلۆنسۆ نەکرد و کێشە دروست بووە و لە کۆتاییشا سەری ئەلۆنسۆ خورا. یعنی ئەم کێشانە پێشەوەی هیچ کامێکیان دەرکەون من درکم پێکرد ئەمزانی کە ڕوو دەدات و خۆم بۆ مەیەک لا کردەوە و ئەگەر دیوی دومی ڕووی باە چیم و چیم وت من نەموت یا ئەگەر ئەمە ڕوە نە وتم ئەگەر دیوی دووەمی ڕوویە ئەو من یەمە سەر شاشە داوای لێبوردن لە ئالۆنسۆەکەم ئەڵێم تۆ ڕاهێنەرێکی گەورەیت کە نەتهێشتووە ئەم شیکە ئەم کێشانە لە تیپەکەدا دروست بێ نەموتووە ئەلۆنسۆ یا تۆم کێشانە دروستەبێ یا تۆ ئاواکەی سەر نە من وتومە ئەمە اختیاری یەکەم بۆ من ئەمە بۆچوونی منە لە قیمەی ڕیاڵ مەدرید لە هێزی ڕیاڵ مەدرید لە توانای ڕیاڵ مەدرید پێش ڕووبەڕووبوونەوەی ئەتلەتیکۆ مەدرید کە ڕیاڵ مەدرید هەموو یاریەکانی بردبووانێ پێشەنگی لیگەی بە ئیسراحەت گرتبوو چوار خاڵ پێم وابێ لە پێش بەرشەلۆنە بوو لە چامپیۆنزلیگ هەموو یاریەکانی بردبوو من ئەم بۆچوونەی یەکەمم هەبوو کە ئەبێ ئەمە تێکچێ و نەشم وتووە ئەگەر نەبوو دووەم نەخێر وتومە گەر دووەم ڕوویدا یەمە سەر شاشە داوای لێبوردنەکەم لەسەرەوەی کە من ئەم خوێندنەوە خراپەم هەبوو بۆ ئەلۆنسۆ وەکو بینیشتان هەر ئەوەی کە من پێشبینیم کردبوو ئەوەی کە من خوێندنەوەم بۆ کردبوو لە دۆخی ڕیاڵ مەدریدا ڕوویدا لێرەدا بەجدی من پێتان بڵێم یعنی شیکاریکردنی دوای یاری دوای ئەوەی من و تۆ یاریە بینین هیچ مویمیەکی تیا نییە ئیشی من لەسەر شاشە ئەوەیە کە کۆمەڵێک بۆچوونی خۆم بەپی ئەزمموی خۆم لە سوود لە بینینی وەرزش بە خەڵک بگەێنم و کۆمەڵێک خاڵیان پێ بڵێم کە دیاریکراو بێلایەن کاتێک ئەم خاڵە ڕوودەدات وەکو فیلمێکی بینراو سیری بکاتان یانی شتێکی مفاجئ نەبێ بووی ئێو کاتی وام وتوە پێم وتون بە منیان و تۆ کاکە بڕۆ شیکاری تێن سەر زەویکە بەڵام من گوێم پێ نەیاوە من بۆچوونی خۆمم هەبووە ئەم بۆچوونە تایبەتە بە خۆم ئەتە تو ئاساییە تۆ قوبوڵت نەبێت لەو کاتە ئاسایە تۆ درکی پێ نەکەی ئەمە جیاوازی دروستەکە شیکاری دوای یاری و ئەمە وا و ئەوە وا و دوو بە یەک و یعنی بەجدی کە تۆ دەڵی شیکەرەوە شیکەرەوە ئەبێت تۆ تایبەتمەندیەک یا جیاوازیەکت پێ ببەخشێ کە جیاواز بێت لەوانی تر لەگەڵ ڕووداوی ڕۆژان نەڕۆی کە دۆڕانی بێ بڵێ دۆڕانی کە بردیەوە بێ بڵێ بردیەوە نە چی جیاوازە بینی لەم تیپە ئەسە بە نمونە منم خوێندنەوەم هەبوو بۆ ئەلۆنسۆ بەڵام لە هەمان کاتدا خوێندنەوەم هەبوو بۆ لیڤەرپوڵ کە غەڵەت بووە من بڕوام وا بۆ سڵۆ دەم وەرزە سەر یعنی من قەت نایم دانیشم ئیلا بەس ئەو شت باسی ئەو شتانە بکەم کە سەد لە سەد پێ نەخێر یام لەگەڵ شاباسی وەگەم من خوێندنەوەم بۆ لیڤەرپوڵ هەبووە کە ئەمساڵ ئەنجامی باش بێ ئەم تیپە خۆ چاوەڕێژەکەم تاکو تاوێت بەڵام تاوەکو ئێستا خوێندنەوەی لیڤەرپوڵم غەڵەت بووە خوێندنەوەی لیڤەرپوڵم غەڵەت بووە بەڵام ئەمەی ڕیاڵ مەدرید بەڕاستی یعنی من لام ڕوون بوو و من تەنانەت دام نابوو تا مانگی چوار وتم بە هەر تا مانگی چواریش بکە بەڵام بەخوا لە ناوەڕاستی مانگێکا داما ماڵای پێکرا بارحاڵ ئەمە دۆخەکەی بەڵام ئەوی من دەمەوێت پێتان بڵێم خاڵێکی زۆر زۆر گرنگە ئێمە بەردەوام کە سەیری یاریەکانەکەین لەگەڵ هاوڕێکانمانە کە مناقەشەکەین یا دانیشین شیک کەسێک دێتە سەر شاشە قسەیەکمان بۆکە لەسەر تیپ لەسەر ئەوەی کێ باشە و کێ باشە و کێ باش نیە بەڕاستی تا لە نێو یاریگا ئامادە نەبی نازانی کاتێ توی ئەم قسەیەکەی کاتێک یاریزانێکەکەی بە سمبولی تیپێک چ غەدرەکەی لەم تیپە کاتێک بە تەنها ڕاهێنەرەکەی بە سمبولی تیپێک چ غەدرەکەی لەم تیپە من یاری بەرشەلۆنە و ڕیاڵ مەدرید کە کۆتایی هات تەبعەن خۆم لە نێو یاریگادا ئامادە بووم بۆ ئاهەنگگێڕانەکە ئەمە یەکەم جارمە خۆم ئامادە بم لە یارییەکی پاڵەوانێتیەکی گرنگە کە ببینم لەوەی کە جامەکە لەلایەن تیپێکەوە بەرزکرێتەوە چۆن بەرزەکرێتەوە تیمی بەرشەلۆنە و یاریزانەکان سەرۆکایەتی ڕاهێنەر هەمویان لەبەری ئەولا بوون لێرەوە تیپێک چاوەڕێی مەراسیمەکەی کرد، کۆمەڵێک کەس چاوەڕێی مەراسیمەکەی کرد لەوەی کە مەراسیمەکە کۆتایی بە بچن بەشداری ڕانانەکان کەن. لەو کاتە خۆشم تەسویرێکم کردووە بە تایبەت کە هەموو کەسایەتیەکانی بەرشەلۆنە لەوێن بۆ وەرگرتنی خەڵاتەکە. ئەلێرەوانێ من 39 کەس بوو یا 40 کەس بوو بژاردم لەبەری نازانم کەسی تریان تێکەڵ بوو بێ 39 کەس یاخود 40 کەس لە نێو تیمی هونەری بەرشەلۆنەدا بوون. واتە لە ڕێژەی یاریزانەکان و ڕاهێنەرەکە زیاتر بەو squad ەی کە بانگی کردبوو بەرشونە بە لاوەکانیشی کە یاریان نەکردووە بەوەشی کە ئامادە بوون بۆشی کە لە پێگاتەکە دوورخرابنەوە بە هانزی فلیکی ڕانێریش بە لاپۆرتاشەوە کە لەوێ وجودی هەبوو. 40 نەفەر نەبوون. بەڵام لەم لاوە تیمێکی 40 نەفەری هاوکاری ئەم تیپەیان کردو بۆی کە ئەم تیپە لەسەر ئەم ڕێگە ڕاستە هەنگاو هەڵگرێ. واتە لە پاڵ هەر تیپێکە ڕێژەیەکی زۆر زیاتر لە تیپەکە کەسایەتیە بۆ بەڕێوەبردنی ئەم تیپە یەکێ سەرقاڵی لایەنی هونەریە ڕێکێ سەرقال لایەنی جەستەیی یەکێ سەرقاڵی لایەنی خۆراکی یاریزانە یەکێ شیکردنەوەی یاریەکانە پاشکۆتاتنی یارەکانە دیاریکردنی هەڵەکانە چارەسەری هەڵەکانە لایەنی دەرونیە یعنی 39 چل کەس لە پشت ئەم یاریزان و ڕاهێنەرەوە کارەکەن بۆی کە ئەم تیپەت پێ ببەخشن یەعنی ئەمە ئەمباتەوە سەر و بۆچوونەی خۆم کە چەند ڕاستگۆیانە پێکاومە لەوەی کە یەعنی حاڵەتی خۆی وەکو خۆی بڕوا لەوەی کە پێویست ناکات لە تۆپی پێیا تۆ ستایشی یاریزانەکەی جارێکی تر تەئکید دەکەمەوە لەوەی کە بردنەوەی خەڵاتی تاکەسیە منە هەمیەتی نییە ناحەقیە بەرامبەر هەموو تۆپی پێ. ئەس ئەڵس و ئەساسی نییە بردنەوەی خەڵاتی تاکەسی پێوەر بێ بۆ دیاریکردنی باشترین یاریزان چونکە تۆ ئەبێ بزانی جگە لەو یانزە یاریزان جگە لەو دە یاریزانەی کە هاوکاری ئەم یاریزان بۆی باشترین یاری بکە جگە لە ڕانەر و یاریدەدەر و ئەمە چەند کەسایەتی تریش کە لە سەرو سی کەسایەتیەوەن هاوکاری ئەم یاریزانانن بۆی کەم تیپە لە دۆخێکی باشدا بێ بۆی کەم تیپە لە دۆخێکی تەندروستا بێ ئێ تۆ بە چ حەقێک ییت، ڕەنج و ماندووبوونی دە یاریزانی ناو ساحە، نۆ یاریزانی سەر کورسی یەدەگ، ڕاهێنەر و یاریدەدەرەکانی لەگەڵ ئەم تیمە هونەرییە کە زیاد لە سی کەسن، هەمووی زەڕبی زفرەکەی وەڵا ئەنجامی ئەو تیپە فڵانە یاریزان. بە تایبەتی ڕووی دەبم لە هاندەرانی ڕۆناڵدۆ و میسیە. چونکە ئەوان زۆر ئەنجامەکان بچووکەکەنەوە لە تەنها تاکی یاریزانێکە. یانی بەڕاستی تەئکیدی تەواو بوومەوانێ لەوەی کە تۆپی پێ یاریی بە کۆمەڵە و ئەوانەی کە بەدەستیان ئەو کەسانی چۆن ئێمە لەسەر شاشەکانەوەڵین ئەوانەی کە لە ژووری کۆنتترۆڵ ناوە ئێستا بۆ نمونە من ئێستا بەرنامەتان پێشکەشەکەم وایە هاتوم قسەتان بۆکەم لەکوێ لە کەناڵێکی ئاسمانیەوانێ ئێ ئەگەر من هاوکارەکانم نەبن بەڕێوبەر نەبێ لەوەی کە کاتی یعنی بۆ نمونە ئاگادار کاتۆ لەوەی محەممەد بەرنمەی چێ بێ بیداتە دەست بەڕێوبەری بەرنمەکان بەڕێوبەری بەرنمەکان کاتەکەم بۆ دانێ دوای یەگاتەوە بە کۆنتترۆل دوای هاوڕێکانم لەوەی بەرنمەکەم بۆ پەخشەکەن دوای ئەم هاوڕێ کامێرامانانم دوای ئەم دیکۆرە کە بۆم دانرێ ئێ من چی ئەەکەم ئێ خۆ لێرەیا هەموو ئەمانە لای کەس دیار نییە، نە کامێرامان دیارە، نە کۆنترۆڵ دیارە، نە بەرنامەکان دیارە، نە بەڕێوبەر دیارە، نە digital media دیارە، نە دیکۆ، هیچ کەس دیار نییە. هەمووی بەس من دەرکەوتوم. هەمووی ئەبێ بە شانازی من، ئەڵێن بەرنامەکەی محەمەد. ئێ خۆی ئەسڵەکەی وا نییە. ئەسڵەکەی وا نییە، بە تەنها خۆم نیم، لەبەرئەوەی بە تەنها خۆم بم هیچم پێ ناکرێت. شتەکەم بەم بایەخەی نابێ، ئەم گرنگیەی نابێ. بۆیە بۆم تیپانەش، بۆ بەڕێوەبردنی تیپیش یعنی تێبگەن لەوەی کە یاریزان نییە ئەم تیپە ماندووبوونی زۆر زۆری هەیە بۆیە تکایە تۆپی پێ بچووک مەکەنەوە لە یاریزانێک یعنی بەجدی من خۆم بەو ئامادەبوونم زۆر زۆر سەرنجی ئەوە سەرنجی زۆر زۆر ڕاکێشە و بینینی ئەستێرە گەورەکانیش بە تایبەتی تایبەتمەندیشی گەورە بوو و لەوەش تایبەتمەندی تر ئەوە بوو کە کۆمەڵێک هاوڕێ ئەزیزی کوردیش کە خەونێکی مێژوویان هەبوو بۆی کە یەکێک لەو یاریە گەورانە بینن کە ئامادەی یاریە گەورانە بن شکور بۆخوا بەکردەوە ئەوە سەلمێنرا بۆ گەنجی کورد چونکە بەدەم هەموو شتێ ئاسانە هەموو کەس دەتوانێت بەدەم دنیا ئاوا لێکانگیر کا بەڵام بەکردەوە زۆر زۆر سەختە کە تۆ وادێکت دا کە تۆ کردەوەیەکی گەورە دەنجامدا لۆی بیبەیتە سەر بۆیە دۆخەکان بەم جۆرە بوو من تەنها و تێبینی لەسەرێ وەکو پێشم وتی بۆ بەرشەلۆنەوەی گرنگە وەرزی ڕابردوو ئەلێرەوە هەنگاوەکەی دەستی بەکرد بۆ وەرزی بۆ وەرزی نوێش گرنگە کە پارێزگاری لەم هەنگاوەی کرد لەوەی کە بتوانێت لەسەر هەمان ڕێچکە بەردەوام بێت سەبارەت دۆخی ڕیاڵ مەدریدیش لەوەی ئەلۆنسۆ لاچوو ئەلۆنسۆ لای من پێشبینی کراو بوو ئێوە بۆ کەسانە شۆکە لەوەی کە من هەرو کاتەش پێم وتون وتومە پاژەوە ئەنچلۆتی لە ڕانەراتی ڕیاڵ مەدرید لاچوو پێم وتون وتومە ئەو یانزە سا ئەو یانزە نازناوەی لە ماوەی چوار ساڵدا بۆ ڕیاڵ مەدرید بەدیهات خەونێ بوو خولیایە بوو کە زەحمەتە لە چوار ساڵی داهاتوو ڕیاڵ مەدرید بیبینێتەوانێ یانی هەر ئەو کات پێداگریم لەوە کردووە تا کۆمەڵێک هاوڕێش پێیان وتوم کاکە زۆر زۆر بۆ بۆی کە تۆ ئەو قسەیە بکەی وتومە کاکە زوو نییە من خۆم ئەزانم لە کوێ و لە چ دیدێکەوە قسەی خۆمەکەم و ئەزانم چی دەڵێم ئێستا هاتنی ئەربیلۆوا بۆ ڕیاڵ مەدرید سەرکەوتوو بێ سەرکەوتوو نابێ یعنی من نامەوێ کاکە یعنی مەم خەنە دۆخی ئەوانی ترەوانێ. من شتێ نەبینم شتێ توانای من ئێستا بۆ نمونە من ئەلۆنسۆ بینیمە لە لیڤەرکوزنا چۆن تەعاملی کردووە ئەلۆنسۆ بە درێژایی مێژوو یاریکردنی بینیومە چۆن تەعاملی کردووە لە نێو یاریگادا بۆیە بە هەڵسەنگاندنی ئەمانەوە هاتووەم دۆخەم لەگەڵ ئەوەی ڕیاڵ مەدریدم هەمووی لەبەر چاو بۆم دۆخەم ڕاگەیانەوە بەڵام ئێستەشی لەسەر بێ بۆ وەرزی ڕابردوو پێم وتن وتم وتم خۆزگە ئەلۆنسۆ سەرەتای وەرز ڕانەرایەتی ڕیاڵ مەدریدی وەرنەگرتە لەم کاتێک کە ئەربیلۆوە هاتووە ڕانەرایەتی ڕیاڵ مەدرید وەرەگرێت لەم کاتەیە ئەلۆنسۆ ڕیاڵ مەدریدی وەرگرتە لەبەروی بیتوانایە سیستمی خۆسەپاندن لە تیپەکەیا جێبەجێ بکە یانی سیستمی خۆکردن بە کەسیەکەم لە تیپەکەیا جێبەجێ بکا بەسەر ئەستێرەکان ئەو کاتە هیچ بیانوویەکیان نەبێ بۆی وەرزی رابردوو هیچ نازناوێکیان نەبردو ئەنجامەکانی وەرزی ئەمساڵیش وەکو پێویست نییە بۆ ئەم ڕانەرە توانێت توانا و پلانەکانی خۆی بەسەر تیپەکەیا بسەپێنێ بەڵام بەداخەوە کە لە سەرەتای وەرزاو بۆ ئەوەی کە یەکێک لە ئەستێرەکانی تۆپێ کە بینیومانە لە داهاتووە وەکو ڕانەرێکی گەورە بیبینین یعنی ئەویشمان لەدەست چوو من هیوادارم وێستگەی داهاتووی ئەلۆنسۆ وێستگەیەکی گونجاو بێ، وێستگەیەک بێت تایبەت بێ بەو شوێنەی کە مەجالی بەن بە تەواوەتی کاری تیا بکا و نەکاتە سەر، چونکە ئەلۆنسۆ نەزانی چۆن مامەڵە لەگەڵ ئەستێرەکانی ڕیاڵ مەدرید کا، نە توانای ئەوەی هەبوو کە خۆی لەگەڵ ئەستێرەکانی ڕیاڵ مەدریدا بگونجێنێ، بۆیە بەو ئاقارە گەی. بەڵام هیوادارم وێستگەی داهاتووی بۆ تیپێک بێت کە بتوانێت ئەم دوو کارلێکە لە تیپەکە دروست بکا و بە ڕێگەیەکی دروست بکا. نامەوێت بچمە زۆر وردەکاری تیپەکە بابەتەکان نەوانێ بەڵام دێمە لای کۆمنتەکانی ئێوەی ئەزیز هەچ کۆمنتێک پرسیارێکتان هەبوو لەوەی کە بتوانم بە پێی توانا وەڵامی بەمەوە چونکە ڕاستگۆ بم لەگەڵتان من لە ماوەی دە ڕۆژی ڕابردووش نەمتوانی بەو شێوە گشتی ئاگام لە تۆپی پێبێن نەمتوانیوە بەو شێوە گشتی ئاگام لە یاریەکانی تۆپی پێبێ ئێستا بە نمونە سیمینۆ پەیوەندی کردووە بە مانچستەر سیتی ئەوانێ دوو یاری لەگەڵ مانچستەر سیتیا بەشداری کردو ئێ بەخوا من هیچ یاریەکیم نەبینیوە بەس گۆڵەکانیم بینیوە یعنی من ناتوانم بێم وردەکاری ئەوە ڕوونکەمەوە میلان دوو یاریە یەکسانە میلان ناپۆلی و ئینتەر یەکسان بوون هیچ خولەکێکم لە یاریەکان نەبینیوە تا بتوانم بێم لێرە شیکاریەکتان بۆ بکەم لە دۆخی تیپەکان بدوێم بەڵام ئەوەی گرنگە لە لای من دۆخی مێرکاتۆ پانزە ڕۆژێکی ماوە گرنگە لە تیپەکان پێویستیەکانی خۆیان پڕ بکەنەوە چونک چونکە ڕکابەرەکانی داهاتوو زۆر زۆر زەحمەتترە بێ بەرشەلۆنە گرێبەستی کانسیلۆ کردو بەڵام پێم وایە هێشتا بەرشۆنە پێویستی بە گرێبەستی نوێ ئەنجامی بە هێستا بەرشەلۆنە پێویستی بەوەی کە گرێبەستی نوێ بکات ئەگەر ئەیەوێت ئامانجە گەورەکەی بپێشێ چونکە ئامانجی بەرشەلۆنە بردنەوەی جارێکی دیکە نازناوی چامپیۆنزلیگە بەرشەلۆنە بۆ ماوەی یانزە ساڵە لە بردنەوەی نازناوی چامپیۆنزلیگ بێبەشە. تیپی بەرشەلۆنە، ئەو هێز و توانایی بەرشەلۆنە، ئەو نمایشە گەورەی بەرشەلۆنەی کا لە تۆپی پێیە، شایەنی ئەوەیە کە بگاتەوە نازناوی چامپیۆنزلیگ. و ئەم ئەستێرە لاوانە حەقی ئەوەیان هەیە کە نازناوێکی چامپیۆنزلیگ بەرنەوانێ. و جارێکی تر لە بەرشەلۆنەشاوە دووپات بۆوە، هەر ئەو پۆستەی کە من کردم لە پێش باڵۆندۆرەکەی کە بدرێ بە دێمبڵی، من دوای سۆز و عەتف نەکەوتم، دوای قەشمەریاتی لێدوانەکانی لاپۆرتا نەکەوتم دوای کەتەلۆنەکان نەکەوتم لەوەی مناڵە و یا ماڵ وا و یا ماڵ وا و یا ماڵ وا و یا ماڵ وا هەرو کاتیش قسەی خۆم هەبووە ڕافینا باشترین و کاریگەرترین و یەکەم یاریزانی بەرشەلۆنەیە کاپتن و سەرکردەی بەرشەلۆنەیە هیچ کەس لە ڕافینا گرنگتر نییە لە بەرشەلۆنە من بە تەعەسوب و بە لایەنگری بیرم نەکردۆتەوە، بە چاکی و بە پێی توانای یاریزانەکە بیرم کردۆتەوە. بۆ من کێ باش بێ من ناوی ئێنم، ئیلاقەم نییە یا ماڵە کێیە کێ نییە. جارێکی تر ئەوە سەلمایەوە پێم وتون وتومە لە مانگی هەشتا تا مانگی پێنج یاریزانێک لە بەرشەلۆنە باشترین ئاسیە بوو بێ ڕافینا کەسی تر نییە بۆ یاماڵ هەمیشە پێم وتون وتومە بە دوو مانگ هەڵناخەڵەتێن بەڵام ئەی تر کاکە ئەڵێ تۆ ڕقە لە یاماڵە و تۆ کاکە من ڕقم لە یاماڵ نییە من ڕقم لە یاماڵ نییە من ڕقم لە وەسفی درۆیە ڕقم لە ستایشی درۆیە ڕقم لە ستایشی ناشایستەیە ڕقم لە ستایشتێکە بە کە کەسێ بکرێ کە شایستەی نەبێ ڕقم لەوەیە غەدر لە کەسێ بکرێ. من ئەزانم لە بەرشەلۆنەیا بە خودی لاپۆرتاشەوە غەدر لە کەسایەتیکی گەورە کراوە کە هەموو جوود و ماندووبوونی خۆی بۆ بەرشەلۆنە سەرف کردووە ڕافینایە. لەبەرئەوە تۆ ناوی هەچ کەسێکی تر بێنی من دژایەتی ئەکەم. بۆ؟ ئەمەی ئەو دادپەروەریە بۆ ڕافینا بگەڕێتەوە. ئەگەر لەوێش پێم ناکرێ لێرە من حەق بە خۆم نایەم لەوەی کە من دوای ئەم گەڕە لاوژێ و هاش و شەپکەوە بچم بە دوای یاماڵە و دانیشم هاتووریا بۆ یاماڵ بکەم و لەویا ڕافینا لات کەم نەخێر. وەڵاهی یاماڵیش باڵندۆری ببردایەتەوە هەر ئەڵێم ڕافینا هەر ستایشی ڕافینا مەکرد لەم بەرنامە ئیتر تۆ بە تەعەسوبم دانی تۆ بە لایەنگرم دانی تۆ بە ناحەقم دانی هەرچی بێ قوبوڵمە بەڵامەوە تا یاریەکان بەڵگەیە لەسەر قسەکانی من. ئەنجامەکان بەڵگەیە لەسەر قسەکانی من. دۆخی بەرشەلۆنە لە ماوەی ڕابردوو بەڵگەیە لەسەر قسەکانی من. هەرچی ناڕەحەتی بەرشەلۆنە بوو، یاماڵ پێکراوە بەرشۆنە هیچ کێشەی نەبوو. لیڤای پێکراوە کێشەی نەبوو. پیدری دابڕاوە کێشەی نەبوو. بەڵام رافینا دابڕاوە بەرشەلۆنە کێشەی هەبوو. بەرشەلۆنە کێشەی ئەنجامی هەبوو، کێشەی ئاستی یاریکردنیشی هەبوو. خۆ بینیتان کاکە ئەو ماوە چی لێ بەسەر هاو بە چێڵسی و بە سێ گۆڵی کڵۆب بروج و بە یعنی کۆمەڵ ئەنجامی زۆر خراپ بەسەر بەرشەلۆنای هاویش بۆ غیابی ڕافینا بۆیە ئەستێری یەکەم و کاریگەر و باشترینی بەرشەلۆنە ڕافینا ئیتر ئێوە خۆتان چی ئەڵێن من ئەمە بۆچوونی منە مروری زەمەنیش و بەڵگەی یارەکانیش ئەوەی سەلمانەوە کە بۆچوونەکەی من ڕاست ئەو نمایش و نەشی کە توێ سێریکەی لە ماڵە توانین لە یوتیوبی شا سێریکەی لە کەسی دیکە زۆر زۆر باسانی بتوانین سێریکی دێمە لای کۆمنتەکان کاگەردی ژیان قوربانە بم کاک فەرمان سوپاس دەکەم منیش چاو دڵم ڕوون بەڕاستی بیری بینەرانی ئەم پرسیار و وەڵامانەمە کرد بیری بینەرانی خۆشەویستی پەیاممە کرد بیری هاوڕێکانمە کرد کاک محەممەد بەڵای بەڕای تۆ کلۆپ ڕازی ئەبێت بێتە ڕانەری ڕیاڵ مەدید کاک شکار من لەو بڕوایم ڕاهێنەری سیستم ئەبێ بە مەرج ببێتە ڕانەرایەتی ڕیاڵ مەدید من ئێستشی لەسەر بێت دوورخستنەوەی ئەلۆنسۆم پێکارێکی ناحەقیە چونکە بواە هەر ئەم ساڵ دەرفەتەکەت بدایە بەم ڕایەنەرە ئەبێ ئەم ساڵی کۆتایی پێبێنایە بەڵام ئەلۆنسۆ کە گەڕاوەتەوە نێو دۆخەکەی لەبەرچاو بوو خۆشی هەڵەی کردو و بەرپرسیارەتی دراوە بەسەر شانە خۆی تاوتوی ئەوەی کردو ئەم ناتوانێت لەمە باشتر لەگەڵ ئەم یاریزانانەیا بکە یعنی قوتی سەرپەرشتیکردنی ئەمەی نییە ئەو قسەی کە من لە 25 نۆ کردم تمەلۆنسۆ توانای سەرکردایەتیکردن و زاڵبوونی بەسەر ئەم کێشانە نییە خۆ کاتی کێشەیەک بوونی نەبوو هیچ هەچ کێشەیەک لە ئارا نەبوو ڕیاڵ مەدرید لەو پەڕی دۆخا بوو کەناڵ نەبوو باسی ئەوە نەکا ئەلۆنسۆ چییەکا و تەواو ئەلۆن ڕیاڵ مەدرید نەجاتی بوو لانچیلۆتی و ئەمە ڕانەرە بێوابێ و ئەبێ وابێ ئێستا هەمووی قوڕ و قاپ هاتوون ڕێک شتەکان عکس کردوێت ئەمە یعنی پێشهات بوو لە بەرچاو بوو بۆیە کڵۆپ سەیتەرەی کۆنترۆڵکردنی هەیە بەڵام ئەکرێت کڵۆپ لە هاوینی داهاتوو ئەم پۆستە وەربگرێت سەرکەوتوو بێ بەڵام ئەبێ پیرێز گوێڕایەڵی کڵۆپ بێ ئەبێ ئەوانەی داواکاریە بۆی جێبەجێ بکە و یەکەم ساڵیشی باتێ نەک یەکەم ساڵ دانیشێ فشاری لەسەر دروستکە ئەکرێ بۆ نا بەڵام ئەوی کە بڵی لێستەوە نا من بڕوا ناکەم وا بە ئاسانی کڵۆپ بێتە ڕانەری ڕیاڵ مەدرید کاک دڵدار گیان سوپاس دەکەم کاک هاوکار سوپاس بۆ تۆ وڵی نازانم کاک محەممەد مەبەست چییە کاک سیامن سوپاس بۆ تۆ کاگە منەڵێ باشترین ڕایەنەر بۆ ڕیاڵ مەدرید زیدانە زیدانیش یعنی بە هەمان دۆغەگە لەسەر ڕیتمی ڕابردووی ئیشکاتەوە لەسەر ڕیزمی یەکەم کاروانی ئیشکا وڵا یەکەم کاروانی چی یەکەم کاروانی ژیتر شتێکی جیاوازە بەڵام قورسە زیدان بێتەوە بە ڕانەری ڕیاڵ مەدرید بە تایبەتی ئەو شکستەی کە لە دووەم کاروانیان تووشیات چونکە زیدان لە دووەم کاروانی ڕانەرایەتیکردنی ڕیاڵ مەدرید شکستی گەورەی تووشات ئەمە بۆ زیدان زۆر زۆر قورس بوو. کاک درو دەڵێ کابرای تێنسەکە کۆمنتەکەی کورە زۆر ئاساییە کاکە خۆمای مە یەکەم کۆمنت و دووەم کۆمنت نییە کە سڕێتەوانێ جا لەو کات هەرە و کاتش لەو بەرنمەیە گرێویان کردو بۆی کە ئەتلەتیکۆ مەدرید بەرامبەر بە ڕیاڵ مەدرید دەدۆڕێ بەڵام ئەتلەتیکۆ مەدرید لە دۆخێکی خراپە بوو من هەر پێما بوتم ئەتلەتیکۆ مەدرید لە ڕیاڵ مەدرید دەباتەوە تەنان وتیشم وتم دڵنیام لەوەی ئەتلەتیکۆ مەدرید نادۆڕێ بە ڕیاڵ مەدرید ئەو قسەیەم کرد هاوژین گیان بەخوای گەورە باسی لیدیز یونایتد بە هەمووی یەک یاری پریمەر لیگیم بینیوە ئەمساڵ باسی لیدزی چی بۆ بکەم کاک دیاری سڵاو لە تۆش قوربانە بم کاکە ڕێباز قوربانم کاک ئەرسەلان گیان ئینشاڵڵا دەرەکەوینەوانێ بە پێی توانا کاک سۆران ئەڵێ لەم وەرزە سێ ڕانەر دەرکران ئەمە لە ساڵی پێشوو نەبوو سێ ڕانەر لە یەک وەرز دەرکرێن ئەوانیش چێڵسی مارەسکای دوورخستووە مانچستەر یونایتد ئەمۆریم ڕیاڵ مەدریدیش پاش 18 یاری ئەلۆنسۆی دوورخستۆتەوانێ دڵنیابە لەوەی کە دوورخستنەوەی تریشمان هەیە لەسەر ڕێ لەبەرەوە پەلە مەکە دوورخستنەوەی تریشمان یەتە بەردەم لەوەی کە چی ڕوودەدا و چی ڕوونادا کاکە ڤیار سوپاس دەکەم کاک شکار کە لە ڕقی پیرێز ڕیاڵی بە ماستە گەیاندوویە دەڵێت گرێبەست ناکەم لە گواستنەوەی زستانە ڕیاڵ مەدید بەرەو کوێ ڕوا ئەبێ ئەربیلۆوا بینیم زانین ئەربیلۆوا پێمان ئەڵێ ڕیاڵ مەدرید بەرەو کوێ با؟ ئایا ئەربیلۆوا هەمان تەعامولی ئەلۆنسۆ ئەکا یا ئەربیلۆوا ملکەچی داواکاری یاریزانەکانی ئەبێ؟ هەر ڕاهێنەرێک دەرفەتێکی ئارام بۆ یاریزانەکانی ڕیاڵ مەدرید بخوڵقێنێ ئەم پێگاتەی ئێستەی ڕیاڵ مەدرید پێگاتەکەی وەرزی ڕابردوو نا چونکە ئێستا ڕیاڵ مەدرید لە مەرکەزەکانە هەموو یاریزانی باشی لەبەردەستە باشە هەر ڕاهێنەرێک بتوانێت ئاسوودەییەکی زۆر بە یاریزانەکانی دا دەتوانێت ئەنجامی باش لەگەڵ ریال مەدرید دەستەبەر بکات. با بزانین ئەربیلۆوا کامیانەکە. هاری گیان سوپاس دەکەم. کاک محەممەدەوە تا لای کۆمنتم کاک مویەت سڵاو لە تۆش کاک هونەر سوپاس دەکەم کاک دەرباز سوپاسی تۆ کەم کا خالید زۆر سوپاس. کاکە سەند دەڵێ ڕیاڵ تا ماوە دەبێ بڵێ خۆزگە بە ئەنچیلۆتی چونکە ئینچیلۆتی دەیزانی ژووری جلگۆڕینی ڕیاڵ ڕێک بخاتەوە کاک محەممەدەوەش بزانم مباپێ ژووری نا مباپێ ژووری جلگۆڕینی تێکگاوە ئێمە بەڵگەمان پێ نییە ماڵپین لە نێو یاریگادا هیچ کێشەیەکی نییە بابەتی ئەنچیلۆتیش ئەوە هەرە شتە بووە لەوەی کە ئێمە لە ماوەی ڕابردوو پێداگریمان لی کردو لەوەی کە ئەم شتە گۆڕاوە لەوێ بەڵامی تر ئاساییە خۆی شتەکان بە دۆخێ لە دۆخەکان تیپ کە شکستیەنا ئەبێت تاوانبار دیاریکەی هەمیشە لە شکستیشا تاوانباری یەکەم دەبێت بە ڕاهێنەرەکە سروشتی تۆپی پێ بەم جۆرەیە ینی ناتوانانی خۆتی لێ بە دەرکەی کاتێ تیپ ڕوبەڕووی شکست دەبێتەوە سروشتەکەی بەم جۆرەیە ئەمە وانە بۆ ڕیاڵ بەس بۆ ڕیاڵمەدی دوابێت نا لە بەرشەلۆنە شاکە شکست هاتووە ڕایەنەر کەسی یەکەم بۆ کە تاوانبار کراوە لە میلان لە مانچستەر لەمە بل هەموو تیپەکان ینی تا مدەیەک ڕانەر بەرپرسیارەتێکی لێ لابرێ بەڵام ئیلا ڕانەرە بێتەوە بە بەرپرسیاری یەکەم و هەنێک کاتیش کە ینی ئێستا بە نمونە بە نمونە ئەنی ئەلۆنسۆ لە هەموو دۆخێکە ئەبووە مۆرزە بەردەوام بووە بەڵام شتێکی لە سەر و ڕانەرەوە کە بەڕێوبەری وەرشی و سەرۆکیانن قوبولیتی ئەویان نییە کە ئەنجامانە قوبڵکەن بۆیە یعنی ئەتوانین بڵێن لەوەی کە ڕاهێنەڵ ڕۆڵی ئیجابی و ڕۆڵی سلبی هەیە، بەڵام ئیتر هەموو کات لە ئەنجامە خراپەکانا ڕاهێنەر قوربانی یەکەمە. کاک عیماد سڵاو لە تۆش. ڤیار گیان من دەمێکە ڕای خۆمم لەسەر ڕیاڵ و تۆ هەر مانگی نۆ وتومە. کاک بڕوا سوپاس دەکەم. کاک ئاوژین ئەڵێ یاریزانەکان بە ڕۆبۆرت کراون یانەکان بیان پارێزن بە باشترین شێوە بەردەوامی بۆ نمونە ئیتالیا بۆ دواکەوت لەبەر نەپاراستنی یاریزانەکە و نەپاراستنی خولەکە و چەند ساڵ دواکەوت بەخوا حاڵەتی تر زۆر زۆرە ڕەوش و بارودۆخی سیمیلان چۆنە وڵی دوو یاریە لێرە نیم هەردوو یارەکە تەعادولە ئاگام لە دۆخی نییە بەخوای گەورە چۆنە و چۆن نییە تەبعەن ئەوەی خوێنمەوانێ زۆر کۆمێنت هاتووە بەخوا هەر مسۆگەر فریا ناکەوم لەبەرو کۆمنتێکی زۆر زۆر هاتووە منیش کاتم تەواو بووە لێرەدا شیکاری وەرشی بە کۆتا دێنم هەفتەی داهاتوو بە دۆخێکی ئاسایی یەگەمەوە لاتان خواتان لەگەڵ.